Koşka Spî dibêje rêveberiya Biden Serokê Rûsya Vladimir Putin gur nake. Biden بۆ کنترۆڵکردنی نرخی وزە فەرمانی دا ڕۆژانە یەک ملیۆن بەرمیل نەوت بکەوێتە بازاڕەوە. Rûniştvanên Bexdayê gazinan li dor buhabûna kel û pelan dikin. تەماشا چیلێ خۆشەویستی دەمەتان خۆش لە واشنتن دیسیەوە خۆشاتنەوە ڕای بەرنامەی کورد کۆنەکشن من جانی دیلان ئومیدەوارم دەمێکی خۆش وەلمان بووەنە سەر. سڵاڤ و رێزێ من ساڵح دەمێ جەرجی بۆ وە بینەرن هێژا فەرموو ئەم ژە ئەمریکایێ دەست پێ بکەن. Rêveberiya Pêwendiyan ya Koşka Spî Kate Bedingfield di bersiva pirsiyareke derbarê peyama Amerîkayê de got, Rêveberiya Biden Serokê Rûsî Vladimir Putin gur nake li dor şerê dijî Ukraynayê. Lê wê dûpat kir ku Koşka Spî dê berdewam be di pêşvebirina stratejiya Washingtonê de û dê her tiştî bike da piştrast bike ku Ukraynî her tiştekî pêwîst heye bo wan Ji bo vegerandina dijminahiya Rûsyayê, Serok Joe Biden roja Pêncşemê got ku ti belgeyên belgeyên diyar nînin ku Serokê Rûsya Vladimir Putin hêza xwe ji Kîevê vedikişîne, her çendî soz dabû ku operasyonan li wê herêmê kêm bike. Roja Sêşemê Rûsya gotibû ku ew ê operasyonên derdora Kîev û bakurê bajarê Çernihîv kêm bike da ku baweriyê di navbera herdu aliyan de ji bo guftûgoyan ava bike. بەپێ پێداچوونەوەیەکی پێنتاگۆن، بنکە سەربازییەکان کە مەترسییەکی زۆریان هەیە بۆ دەستدرێژی سەکسی و هەراسانکردن و و ڕەفتارە زیانبەخشەکانی تر زۆرجار وایکردووە سەرکردەی وایان هەیە کە لە ڕێگریکردن لە توندوتیژی تێناگەن و نایکەنە هەرە سەردەستەی کارەکانیان و زۆرتر تیژ دەخەنە سەر ئەرکی خۆیان تاکو خەڵکەکەیان پێداچوونەوەکە لە 20 بنکە لە ئەمریکا و ئەوروپا کراوە، لەوانە 18 بنکە لە هەندێک لە کێشەکانی توندوتیژی کە لەو ڕاپرسیەدا هاتووە کە لەلایەن کەش و بای فەرماندا ئەنجامدراوە. ڕاپرسیەکە بۆی دەرکەوتووە پێشیلەکان لە ژمارەیەک بنکە سەربازییەکان لە ئەڵمانیا و ئیسپانیا زۆرتر بوونە کە سەرکردە سەرەکیەکان و سەرچاوەکان لە شوێنەکەدا نەبوونە لە کاتی پێشیلەکاندا. Wezareta Derve ya Amerîka dibêje ew ji agahdariyên xwe piştrast in ku rawêjkarên Serokê Rûsya Vladimir Putin agahiyên şaş digihînin wî li dor êrîşên leşkerî li Ukraynayê. Peyvdarê wezaretê Ned Price got her kesê ku gumanê dixe agahiyên me yên li dor tiştê ku li nav Rûsya û heta li nava kesên ku siyaseta Rûsyayê de Birêve dibin, divê tenê binêre me bi awayekî vekirî çi got û çi li ser erdê bû. Axiftinên Price tên piştî berpirsên agahdariya Amerîka gotibû ku rawêjkarên Putin agahiyên şaş li dor şerê ragihandine wî. Price her wiha behsa hişdariya Wezareta Derve ji bo welatiyên Amerîkî li Ukrayna û Rûsyayê kir û got, Pêwîst e hemî welatiyên Amerîkî di zûtirîn dem de ji Rûsya û Ukraynayê derkevin. سەربازە ئۆکرانیەکان کە بەرگری لە کیێڤ دەکەن دەڵێن گومانیان هەیە لە ڕاگەیەنە ڕووسیەکان کە بانگەشەی ئەوە دەکەن لە دەوروبەری پایتەخت کردارە سەربازیەکانیان کەم دەکەنەوە. لە یەکێک لە بازگەکانی دەرەوەی کیێڤ سەربازێک وتی دڵخۆشە بەوەی کە ڕووسەکان دەکێشنەوە، بەڵام وتی پاسەوانەکەی هەروەکو خۆی ماوە و هێشتا ئامادەیە ڕووبەڕووی دوژمن ببێتەوە، بەڵام بەرپرسانی ئۆکرانی و ڕۆژاوایی لەو باوەڕەدان کە ڕووسیا هێزی خۆی ناکشێتەوە، بەڵکو لە ئاراستەیەکی تردا خۆی کۆدەکاتەوە. وەزیرê Derve yê Rûsya Sergî Lavrov îro Înê hêviya xwe derbirî ku pêwendiyên wan bi Hindistanê re wek xwe bimînin piştî operasyona leşkerî ya Rûsya li Ukraynayê. Wezîr Lavrov di dema serdana xwe ya New Delhi ya paytexta Hindistanê de axivî, cihê ku ew li gel hevtayê xwe yê Hindî Subramanian Jaishankar kom bû. فریاگوزارانی ئۆکرانی یارمەتی دانیشتوانی بەساڵاچووی ئێرپینیان دەدەن کە چەند هەفتەیەکە بە پێ بەبێ خواردن و ئاو خۆیان لە بۆردومانی ڕووسیا شاردوونەتەوە. ئەو گرتە ڤیدیۆی کە لەلایەن کارگوزارانی فریاکەوتنی دەوڵەتی ئۆکرانیا بڵاوکراوەتەوە، فریاگوزاران پێشانیاندا کە یارمەتی خەڵک دەدەن بۆ تێپەڕبوون بەسەر پردێکی وێرانکراودا لە ڕۆژی پێنجشەممە. بەپێی ڕاپۆرتە فەرمییەکان، لە سەرەتای داگیرکارییەکەوە نزیکەی 50 دەرسەدی ژێرخانی شارەکە لەناوچوون. Rûniştvanên bajarê Bexdayê gazinan dikin li dor bilindbûna nirxên kel û pelan ku krîza Ukraynayê bandoreke rasterast daye ser bazarên Bexdayê ku niha buhayê şûşeyeke zeyta xwarinê duqat bûye. Um Yûnis Iraqiyeke 60 salî ye dibêje her tişt buha bûye, goşt buha bûye em nakirin, şîranî buha bûye em çênakin. Di demekê de ku welatên Rojhilata Navîn ji Meha Remezanê re xwe amade dikin, meha ku tê de malbat êvaran li hev kom dibin û fitara xwe vedikin. Ew malbat ketine bin bandora bilindbûna nirxên xwarinê li ser asta cîhanî di encama krîza Ukraynayê de ku rasterast ziyan gihandiye civakên hejar yên wekû li Libnanê ku rêxistina Human Rights Watch dibêje 80 sedî ji xelkê di bin hêla hejariyê de ne. حکومەتی ئۆکرانیا دەڵێت هێزەکانی ڕووسیا ڕێگەیان لە 45 باس گرتووە کە بۆ گواستنەوەی و دەرکردنی هاوڵاتیانی سڤیل لە شاری بەندەری گەمارۆدراوەکەی ماریپۆڵ نێردراون و تەنیا 631 کەس توانیویانە بە ئۆتۆمبیلی تایبەتی خۆیان لە شارەکە دەربچن. جێگری سەرۆکوەزیران ئێرێنا فیریشچۆک لە درەنگانێکی ڕۆژی پێنجشەممەدا وتی دوانزە پاسی ئۆکرانی بە یارمەتی مرۆیی میلیتۆپۆڵیان بۆ ماریپۆڵ جێهێشتووە، بەڵام هێزەکانی ڕووسیا پاسەکەیان وەستاند و دەستیان بەسەر 14 تەن خۆراک و دەرماندا گرت. بە وتەی بەرپرسانی ئۆکرانی، دەیان هەزار کەس لە ماوەی ئەم چەند هەفتەیەی دواییەدا بە درێژایی ڕێڕەوە مرۆیەکان لە ماریپۆڵ دەرچوون. Serokê Amerîka Joe Biden roja Pêncşemê ferman da ku li dirêjiya şeş mehan rojane yek milyon bermîl niftê yedek yê Amerîkayê were bikaranîn ji bo kontrolkirina nirxên enerjiyê ku bilind bûn piştî Amerîka û hevalbendên wê cezayên tund danîn ser Rûsyayê. Biden got, Eger em bixwazin nirxa sûtemeniyê kêm bikin, divê em wê bêhtir dabîn bikin. Biden herwiha daxwaz kir ku Kongres cezayên darayî bide ser wan kompaniyên gaz û neftê yên zeviyên giştî kirê dikin û berhema nadin. Biden got, Ez dizanim buhayên gazê niha giran û bijan in. Wî got, Plana min dê roja îro wê janê sivik bike û siberojê ewle bike. تورکیا دووچاری خۆپیشاندانە سەرتاسەریەکانی پزیشکەکاندایە لەبارەی توندوتیژی و بەدتربوونی بارودۆخی ئابووری. وڵاتەکە دووچاری فرەتربوونی بێوێنەی دکتۆرەکانە کە واز لە کارەکانیان دێنن و ڕوودەکەنە دەرەوەی وڵات کە هەڕەشە لە یەکێک لە دەستکەوتە گەورەکانی سەرۆکی تورکی ڕەجەب تەیب ئەردۆغان دەکات. لە یەکێک لە گەورەترین نەخۆشخانەکانی ئیستەنبوول پزیشک و پەرستاران دواترین خۆپیشاندانیان ئەنجامدا لە بێزاری دەربڕینە بەردەوامەکانی سەرتاسەری وڵاتەکەدا، شەپۆلێک لە هێرشی توندوتیژی لەلایەن نەخۆشەکان و خزمەکانیان دژ بە پزیشکەکان ئەنجامدراوە بەهۆی بێزاری و توڕەبوونیان لە چاودێری پزیشکی لە ماوەی کۆڤید 19 دا. بەپێی ئامارێکی کۆمەڵەی پزیشکی تورکیا، 84 دەستی پزیشکەکان ڕووبەڕووی هێرش کراونتەوە، لەگەڵ سی هێرش کە ڕۆژانە لە ساڵی ڕابردوو تۆمارکراون. هەروەکو چاوەڕوان دەکرا دانیشتنی دووەمی پەرلەمانی عێراق بۆ هەڵبژاردنی سەرکۆمار شکستی هێنا. ئاخۆ عێراق بەرەو کوێ دەڕوات؟ بۆ تاوتوێکردنی ئەم بابەتە سەرکەوت شەمسودین ئەندامی پێشووی پەرلەمانی عێراق ڕاستەخۆ لە ئیالەتی ڤرجیانیاوە لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە. کاکە سەرکەوت خۆشهاتنەوە بەرنامەی کورد کۆنێکشن ئەو بارودۆخەی کە دروست بووە شیانی هەیە عێراق بە چ ئاراستەیەکا ببات و هەنگاوی داهاتوو چییە؟ بەڵێ زۆر سپاس بۆ ئێوە دەنگی ئەمریکا کاک جانی دۆخی عراق ئێستا تقریبان لە دۆخی پێش خۆپشاندانەکانی تشرینی 2019 ئەچێت بە و حکومەی کە هەردوو لایەنی ڕکابەری هێزەکانی ناوەڕاست و باشووری عراق هێزە شیعەکان لە ڕووبەڕووبوونەوەیەکی سیاسی توندان. و ئەگەری هەیە بەرەو ململانێ و توندوتیژی زیاتر بڕوا لەسەر شەقامەکان ئەگەر ئەم قۆناغی تەعتیلکردن واتە ڕاگرتنی پرۆسەی سیاسی لەلایەن هێزەکانی ئەوەی پێوتێ ئیتاری تەنسیقی چوارچێوەی هەماهەنگی بەردەوام بێت کە پێچێ بەردەوام بێت چونکە ئەوان پێیان وایە حکومەتی داهاتووی عێراق ئایندەی ئەوانیش دیاری ئەکا و حکومەتە ئەگەر بە زۆرینە پێک بهێنرێت ئەوە شتێک بە ناوی زۆرینەی شیعە نامێنێ یان بەشێک لەو هێزانە ڕەنگە بکەونە بەر شاڵاوی گرتن و ڕاپێچکردن بۆ دادگا بە هۆی ڕکابەرێتیان لەگەڵ موقتەدا سەدرا بۆیە هەردوو قۆناغ ئەم مانگە کە مانگی ڕەمەزانە موقتەدا سەدر پشوویەکی بە خۆی یاوە بە هێزەکەشی یاوە دەرفەتێک وەکو تاکتیکێک دەرفەتێکی یاوە بە هێزەکانی چوارچێوەی هەماهەنگی بۆ ئەوەی ئەوان حکومەتی زۆرینە پێک بێنن کە ئەوان خۆیان ڕەتی ئەکەنەوە حکومەتی زۆرینە کاکە پێک سەرکەوت بێنن یانی بەڵێ. وەکو دانراوە تا شەشی ئەپریل دەبی ئەم کێشەیە یەکلا ببێتەوە و ئەگەر نا بۆشاییەکی سیاسی دروست دەبێت. لێرەدا بەڵێ. هیچ میکانیزمێک هەیە بۆ کۆتایهینان بەم بنبەستە؟ تاکە ڕێگە ئەگەر نەگەنە ڕێککەوتن بەپێی ئەو بڕیاری دادگای باڵای دەستووری حکومەتی عێراقی ناتوانرێت پێک بهێنرێت چونکە ئەبێ سەرۆک کۆمار لە پێشا هەڵبژێردرێت سەرۆک کۆماریش ناتوانرێت هەڵبژێردرێت ئەگەر دوو لەسەر سێی ئەندامان بەشدار نەبن پێناچێت لە ئێستا دوو لەسەر سێی ئەندامان بۆ هیچ لایەک دروست بێت بتوانن 220 ئەندام بەرنە ژوورەوە بەتایبەتیش کە بەشێک لەم کێشەیە پەیوەندی بە ململانێیەکی توندی نێوان پارتی و یەکێتیەوە هەیە لەسەر مەسەلەی پۆستی سەرۆک کۆمار و پارێزگاری کەرکوک کە ئەوەش دیسانەوە بابەتەکەی ئەوەندەتر موعەقەد کردووە بەڵام لە سەروو ئەمانەوە فشاری ئەو گروپەیە کە نزیکن لە لایەنی ئێرانیەوە فشاری لایەنی ئێرانیە کە دژی ئەوەیە کە یەک لایەنی شیعە کە بریتیە لە لە تەیاری سەدری لەگەڵ دوو لایەنی گەورەی سوننی و کوردی بەشدار بێ کە تا ڕادەیەک شیعەکە ئەبێتە کەمینە لەناو حکومەتەکەیا دژی کەمبوونەوە و پەراوێزخستنی بەشێکی گەورەی لایەنە شیعەکانە لەبەرئەوە فشاری ئێرانی پێچێ بەردەوام بێ ڕەنگە زیاتر ئێمە لەوە نزیکین بەرەو هەڵبژاردنێکی تری پێشوەختە بڕۆینەوە و میکانیزمی دەستوریەکە بریتیە لەوەی ئەگەر پەرلەمان بەردەوام بێت لەوەی کە نەتوانێت جەلسە ڕێکبخا باشە. و نەتوانێت حکومەت پێکبهێنێت بەرەو هەڵبژاردنەوەیەکی تر بڕۆینەوە ڕەنگە لە ئێستایا نا بەڵام ڕەنگە تا شەش مانگێکی تر ئەمە چاوەڕۆیەکە تا شەش مانگی تر ئەم قەیرانە بەردەوام بێ. بەس کاک سەرکەوت ئەم تەنگەژە ئەم چەقبەستوویە کە دروست بووە ئایا کوردە دروستی کردووە بەهۆی پێداگری لەسەر کاندیدەکانیان و یاخود ئەمە شەڕی وڵاتانی دراوسێ و کەنداوە لە عێراق؟ بەشێکی گەورەی بریتییە لە ململانێی ناوخۆی هێزە شیعەکان، بەشێکی ئەوە لە ئێمە لە خولی پێشووی ئێمەشا ئەم ململانێیە بەردەوام بوو و ئەمە کێبرکێیەکی تەیاری سەدری و باڵ باڵی تری هێزە شیعەکانە کە هەندێکیان لە ئێرانەوە نزیکن هەندێکیشیان وەکو حیزبی دەعوە کە لە ململانێیەکی سیاسی توندان بە هەمان شێوە ململانێی نێوان پارتی و یەکێتیش بەشێکە لەمە بەشێکە لەو ململانێ قوڵبوونەوەی ململانێکەی لایەنە شیعەکان و بەڵام لە وێنە گەو ئەمە وێنە وێنەکەی ناوخۆی عێراقە، وێنە گەورەکەی ئەم ململانێیە بریتییە لە ململانێی هەرێمایەتی و نێودەوڵەتی، واتە ململانێیەک لە بەینی ئێران و کۆماری ئیسلامی ئێران و لە بەینی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و یان کۆماری ئیسلامی ئێران لەگەڵ وڵاتانی کەنداوە. تا ڕادەی وڵاتانی کەنداو ئەیانەوێت عێراق بەرەو عروبی یا بەرەو عومقە عەرەبییەکەی ڕابکێشن، ئێرانیش ترسی لەوە هەیە کە ئەمە ببێتە هۆی پەراوێزخستنی لایەنەکانی هاوپەیمانی ئەو، بەتایبەتی لایەنی شیعە، هێزە شیعە ئیسلامییەکان. کاکە سەرکەوت کورد لە بەغدا لە هەر پۆستێکدا بێت ئەگەر پاش سی ساڵ نەیتوانی کێشەی ناوچە دابڕاوەکان یەکلا بکەدەوە چ سوودێکی هەیە لەوێ یا لەوەی نەبێ؟ خۆی دوو بابەتەیە بەشێکیان پارتی و یەکێتی بەدوای بەڕاستیا بەڕای بەدوای با بڵێن پۆست و هەندێک دەستکەوتی مادی و بەدوای هەندێک لە هێزەکان تریش بەدوای هەندێک لەو گرێبەستە گرنگ و گرانبەهایانەی کە لە ناو وەزارەتەکانی حکومەتی عێراقا هەیە، یانی کۆمپانیا کوردییەکان بۆ ئاگاداریتان کۆمپانیا زەبەلاحە کوردییەکان بە بەهای ملیارەها دۆلار گرێبەستیان لەگەڵ حکومەتی عێراقی هەیە، ئەمە بە بەلاش دروست نەبووە، بەهۆی وجودی پارتی و یەکێتییەوە کە لەوێ بووە و توانیویانە بۆ کۆمپانیاکانی خۆیان پشکی گەورە لە گرێبەستە زەبەلاحەکانی عێراق بچڕن کە بەشێکی گەورەی ململانێکە پارەیە و پۆستەکەش دیسانەوە بۆ دەستکەوتی مادیە لە بەغدا ئەمە وەکو هێزی سیاسی وەکو هەر هێزێکی سیاسی بەشێکە لە تموحی خۆی کە لە بەغدایە هەیە سەبارەت بە مەسەلەی ناوچە جێناکۆکەکان ئەو بابەتانە بەڕاستی بەشێکی گەورەی دەستور ئەسڵەن تەعتیل بووە یەکێک لەوانە مەسەلەی جێبەجێکردنی مادەی 140 بەهۆی ئەو دۆخەی عراق تێکەوتووە ئەسڵەن لە ئەجێندای گفتوگۆکانی پارتی و یەکێتی نییە لە بەغدا یعنی ئێمە لە سێ ساڵی ڕابردوو کە لە بەغدا بووین نەمان بینی یەک دانیشتنی تاریی پەرلەمان لەسەر ئەو گرفتانە بکرێت کە پەیوەندی بە هەرێمی کوردستان هەیە بەڵام کاتەکەمان زۆر کەمە تویتەکەی سەدر چ پەیامێکی هەبوو و ئایا حکوومەتێک دروست بکرێتن بەرگەی چوار ساڵ تر دەگرێت؟ نەخێر حکومەت بە تەئکید ئیتالی تەنسیقی چوارچێوەی هەمان یەک با بڵێین ئەوەی لایەنی شیعەکان کە لە دەرەوەی تاری سەدرین ئەوان حکومەتی زۆرینە دروست ناکەن وەڵامەکەشیان هەر ئەوە بێ کە ئەوان حکومەت بەبێ لە تاری سەدری دروست ناکەن و ئەوان ئەزان ئەمە وەکو تەکتیکێکی لایەنی سەدریە تا ڕادەیە پشوو بەن لە مانگی ڕەمەزانە خۆتان زەمانی ڕەمەزان بە زۆربەی کات چالاکیە سیاسیەکان ئەوەستێت بە چالاکی پەرلەمانیشەوە یانی ڕەنگە هەفتەیەک کەمتر جەلسە ببێ ئیتر دوایەوە دانیشتنەکانی پەرلەمانیش هەڵئەگیرێت زیاتر وەکو پشوویەکە مانگی ڕەمەزان بۆیە ئەم پشووەیە بەکارهێنراوە تاوەکو ئەوەی ئەو کارتەی لە دەستی لایەنی بەرامبەرایە کە ئایا ئەتوانێت کوتلەی ئەکبەر دروست کات دەری بێنێ بەڵام دیسانەوە معقدکردن و ئاڵۆزترکردنی دۆخە سیاسیەکەیەوە من چاوەڕێکم تا شەش مانگێکی تریش ئەم ململانێیە لە نێوان هەردوولا بەردەوام بێت تاوەکو ئەوەی بەرەو هەڵبژاردنێکی پێش سەرکەوت شەمسدین ئەندامی پێشووی پەرلەمانی عێراق کە ڕاستەوخۆ لە ئیالەتی ڤەرجینیا لەگەڵماندا بوو زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوەش. گرژiyên di navbera aliyên Kurdî de gihiştine asteke nû di demekê de ku Partiya Demokrata Kurdistan û Yekîtiya Niştimanî ya Kurdistanê di rêkeberiyekê de ne ji bo kontrolkirina seroktiya Iraqê. Welatiyên Kurd ji van nakokiyan dilgiran in û dibêjin ew nakokî hêviya wan a siberojê kêm dike. لایەنە کوردییەکانەوە تێڕوانینی جیای لە نێو خەڵکی کوردستان دروست کردووە. بەشێک لە دانیشتوانی هەرێم ڕەخنە لەو حیزبانە دەگرن بەوەی شەڕی پۆست دەکەن نەک خواستە نەتەوەییەکان. حزبە کوردیەکان لە پەرلەمانی عێراقا بەڕاستی بە گشتی ئەمە باسی بکەین شتێکی ئەوتۆیان نەکردو بۆ هەرێمی کوردستان هەمویان سەیرەکەی بۆ پۆست و پلە و ئەم پارە بە تایبەت دەچنە بەغدا. حزبە کوردیەکان لە بەغا لە دەردەسەری و کۆسپ زیاتر هیچیان بۆ کورد نەهاوردە، هیچیان بۆ کورد ئیشی مللەت ناکەن، هیچیان بۆ مللەت نایکا، هەمووی بۆ پۆست و پارە و خیانەت کردن لە یەکتری و پاشقل گرتن لە یەکتری، خەڵک ئیستفادەی لێیان نەکردە و ئیستفادەشیان لێ ناکا بە هیچ شێوەیەک. دوای ڕووخانی بەعس لە ساڵی 2003 و تا کاتی نووسینەوەی دەستووری عێراق و دواتریش هێزە کوردییەکان لە بەغدا یەکدەنگ بوون، بەڵام لە ئێستادا درزی قووڵ لە نێوانیان دروست بووە و هاوشێوەی هێزە عێراقیەکانی تر دابەش بوون. هەر دانانی دەستوورێک بۆ عێراق، ئەگەرچی دەستوورەکە جێبەجێش نەکراوە زۆربەی هەرە زۆری مادەکانی، بەڵام هەر گرنگە ئەو دەستوورە، هەر بوونی ئێمە لە عێراق و گواستنەوەی سەنگەری داکۆکی لە خەڵکی کوردستان بۆ عێراق، ئەمە خۆی بۆ خۆی دەستکەوتێکی گەورەی لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستانە، لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستانیش وەکو پێشتر وتم ئەتوانن زۆر شت بکەن بەڵام نەیانکردووە، ئەمەش بەهۆی ئەوەی کە ڕەنگە لایەنێک بەرژەوەندی حزبی خۆی زاڵکا بەسەر بەرژەوەندی شەخسی و بەسەر بەرژەوەندی نەتەوەی و نیشتیمانیە. لە هەموو حاڵەتێکە هەرێمی کوردستان گرنگە، ئێمە هەر خیلافێکمانەیە لە هەرێمی کوردستان ململانێ لەسەر خیلافەکەمان بکەین، خیلافمان نەبەینە بەغداد. پێنج حزبەکە کە چوونەتە حکومەتی ئێراق و هەوڵیان داوە عەلەساس مافەکانی کورد بەدەست بێنن، لە ڕاستیا بەس تووشی مەینەتی و سەرئێشە و خاک بەدەستەدان و لە ڕاستیا حیچیان بۆ ئێمە نەکردووە، تەنانەت لەوێ ئەونە لە خەمی سەرۆکایەتی کۆمار و وەزارەت و مەحافزەی کەرکوک بوونە، لە ڕاستیا حیچ خەمی مللەتی کوردیان نەبووە. هێزە کوردیەکان تەنها لە هەرێم و بەغدا ناکۆک نین، بەڵکو ململانێیان بۆ ئەو ناوچانەش گواستووەتەوە کە لە نێوان هەرێم و بەغدا کێشە لەسەرن. حزبە کوردیەکان نەیانتوانە بە درێژایی ئەو سیانزە ساڵەی لە کەرکوک و خانەقین لە دوا حوکمیان بە دەستەوە بوو، لایەنە خزمەتگوزارەکان، دایرەکانیان بە دەستەوە بوو، نەیانتوانی خزمەتێکی باشی هاوڵاتیانی کورد لەو دەڤەرە و پێکهاتەکانی تر کەن بۆی بتوانن هیچ نەبێت لە کاتی دەنگدانا بە ئەمتیازاتی ئەو خەڵکە بتوانن دەنگێکی باش مسۆگر کەن بۆ کورد و بەتایبەت لە ناوچە دابڕاوەکان. شێوازی بەڕێوەبردنی هەرێمی کوردستان تەنها جێی گلەی و گازندەی هاوڵاتیان نییە، بەڵکو هێزە حوکمڕانەکانیش لە دۆخەکە ڕازی نین و یەکتری بە هۆکاری قەیرانەکان تۆمەتبار دەکەن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان. یەریڤان سەعید پاڵێورای دکتۆرا چەند ڕۆژ لەمەو پێش لە زانکۆی جۆرج مێسن داکۆکی لە تێزەکەی کرد کە ئەڵبەتە ئەمە لە ڕێگای ئینتەرنێتەوە بەڕێوەچوو و تێزەکەی لە ژێر ناونیشانی کاریگەریەکانی نەوت لەسەر گروپە جیاخوازەکان لە ناوچەکانی بەرهەمهێنانی نەوتدا بوو. پێداچوونەوە بە تێزەکەی بە تێزی دکتۆراکەی هەوەروتمان لە ڕێگای ئینتەرنێت ئەنجامدرا و هاوکارمان دەخیلی شەموو لە ماڵی دکتۆر یەریڤان بوو کە بیگومان لەمە دوا دەتوانین بە دکتۆر بانگی بکەین ئەم ڕاپۆرتەی بۆ ئامادە کردوون. بەرامبەر کۆمپیوتەرەکەی لە ماڵە بچووکەکەیدا لە پێش دوو کامیرای دەنگی ئەمەریکا و تەلەفۆنی هاوسەریدا. یەریڤان سەعید داکۆکی لە نامەی دکتۆراکەی دەکرد. کاریگەری نەوت لەسەر گروپە جوداخوازەکان لەو هەرێمانەدا کە بەرهەمهێنەری ئەم کانزایەن ناوەڕۆکەکەی بوو. هەرێمی کوردستانی عێراقیش لە ساڵی 2017 دا نموونەکەی بوو. دیمەنێکی سادە بەڵام بابەتێکی بەنرخ و گرنگی ڕۆژ بوو. ماندووبوونی شەش ساڵی خوێندن لە زانکۆی جۆرج مەیسنی ئەمریکی لە سیمای ئەم گەنجە کوردە هەڵەبجەیەدا دیار بوو، بەڵام بەرئەنجامە ئەرێنییەکەی هەموو ماندووبوونەکەی ڕەواندەوە. Congratulate Doctor Yerevan. Congratulations. Congratulations. So congratulations. This is really well deserved. کەواتە ئێستا دەتوانین پێت بڵێین دکتۆر یەریڤان. بەڵێ بە شێوەیەکی ڕەسمی پیرۆزە جارێکی پیرۆزە سەرکەوتوو بی. بژیت سپاس. دکتەر یەریڤان لە لێکوڵینەکەیدا گەیشتووتە ئەو ئەنجامەی کە نەوت لە زۆربەی هەرێمەکانی جیهاندا بە هەرێمی کوردستانی عیراقیشەوە هاندەری سەربەخۆیی بووە، بەڵام کاتێک نەوت تەنها داهات و تەنها فاکتەر بێ دەبێتە هۆی نەهامەتی. ئەمەی کە ئەیبینیت ئەمە منم لە 2007 دا بۆچی ئاوا کێشم زۆرە ناتوانم بە ڕێگا بڕۆم ناتوانم زۆر شت بکەم لەبەر ئەوەی خۆراکەکانی من تەنها بریتی بوو لە فاسۆلیا و برنج یەک جۆرە خۆراک نەوتیش بە هەمان شێوە کاتێک کە ئابووری وڵات سەرچاوەی داهاتی تەنها یەک شتە بێت وەکو تەندروستی مرۆڤ بە هەمان شێوە کاریگەری لەسەر وڵات ئەبێت نەک تەنها لەسەر ئابووری بەڵکو لەسەر هەموو کایەکانی کۆمەڵگا و هەروەها سیستەمی سیاسی لەبەرئەوە ئەگەر بێتو حکومەتی هەرێمی کوردستان یان هەر وڵاتێک کە پشتبەستووە بە نەوت نەتوانێ سەرچاوەکانی داهاتی فرەچەشن بکات لە ڕاستیا وەکو من و 2007 ی لێیە. ئەمریکییەکان پێش هەموو وڵاتانی دیکەی کە دۆستی کورد دادەنرێن، کەی دەگەنە ئەو قەناعەتە کە کورد سەربەخۆ بێ و نەوتەکەش یارمەتیدەر بێ وەکوو یانیش پێویستە بۆ وڵاتی سەربەخۆ؟ ئەو ناوچە جیۆپۆلیتیک سەختەی کە کوردی تیایە، کە کورد دابەشکراوە بەسەر چوار دەوڵەتی بەهێزا، ئەگەر بێت و سەیری بارودۆخی وڵاتەکە بکەین لە ڕووی سیاسیوە، لە ڕووی ئابووریوە، بینی بەرژەوەندی هەر یەکێک لەم وڵاتانە، تەنانەت ئێرانیش کە ئێستا نەیاری ئەمریکایە، لەوە چێ لە سەر ئاستی ستراتیجیا ئێران گرنگتر بێ بۆ کورد. ئەمریکا کە پشتگیری دەوڵەتی کوردستان ناکات لەبەرئەوە ئەزانێت کە بەدوای خۆیا چی ئەهێنێ، لەبەرئەوە ئەزانێت کە بەرپرسیارێتیەکی زۆر زۆر گەورەیە و ئەمریکاش ناتوانێت بۆ هەتا هەتایە دەستی بە کوردەوە بێت و کوردستان بپارێزرێ. ئەمە لەوانەیە بڵێم گرنگترین هۆکارە لەوەی کە زۆر وڵات یان هیچ وڵاتێک نیە لە ڕاستیا کە پشتگیری سەربەخۆیی کوردستان بکات و ئەگەر بێت و لە داهاتووا گۆڕانکاری ببێت لە سنوری هەموو وڵاتەکان لەو ناوچانەی کە کوردی بەسەرا دابەش بووە تەسەورەکەم یانی سەربەخۆیی کوردستان ببێ بە ئەگەرێک و دواتر پشتگیری هەبێت. داکتەر یەریڤان هەشت ساڵی بوو کاتێک شارەکەی هەڵەبجە ببوو ئامانجی بوردومانی کیمیایی رژێمی سەدام، لەو کاتەوە ژیانی ئاوارەیی ژێر چادر و پەنابەری بووە چارەنووسی، بەڵام هەمیشە چاوی لە ئایندەیەکی گەش بوو. بێگومان ڕۆژێکی تایبەتە. یەریڤان هەمیشە حەزی لە لە پێشکەوتنە چونکە زۆر کەمن ئەو کەسانەی کە بتوانن بیانەوێ لە ژیانا نەک هەر ژیانی خۆیان لە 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 ژیانی خۆیانا چیان بەسەر هاتووە بیکەن ببن بە نموونە ئەیانەوێ چواردەور و کۆمەڵگەکەشیان چاوی لێ بکەن بۆ نموونە ئەو کاتێک کە سەعیە کرد من ئەچووم لە جامیعەکەی مناڵەکانمە برد لە مەکتەبم هێنانەوە ئەچووم لەگەڵیا دانیشتین خواردنەکەمە برد بۆ ئەوەی ئەو لە سەعیەکەی دوور نەکەوێتەوە ئێمە ئەچووین نانەکەمان لەگەڵ خوارد و پاشان ئەگەڕامەوە. بە دڵنیایەوە پێشکەشم کردووە بە هاوژین و هەروەها دایک و باوکم. وەک وەفادارییەکیش دەکتەر یەریڤان بەرهەمە زانستییەکەی ئەکات بە دیاری بۆ هەموو قوربانیانی کورد کە ساڵانێکە دەناڵێنن بەدەست ئەو ڕژێمانە کە بە داهاتی نەوتی کوردستان خۆیان بنیاد ناوە. ئیرۆ یەکێ نیسانê li bajarê Qamişlo cejna Akîto ya Suryaniyê hat pîrozkirin. Ahenga cejna Akîto hevbeş ji aliyê her du partiyên Suryanî ve hate lidarxistin û Suryaniyên Qamişlo hêvîdar in ku ew bibe cejna aştiyê ji bo Sûriyê. Peyamnêrê me li Qamişlo agahiyên bêhtir hene. Îro yekê Nîsanê ye. Pêkhateyên Suryanî Asûrî li rojhilatî bajarê Qamişloyê cejna Ekîdo pîroz dikin. Li Ekîdo nûnerên partiyên siyasî, sazî û rêxistinên sivîl beşdar bûn. Derbarê Ekîdo de Hevserokê Partiya Yekitiya Suryan Senherîb Bersûm diyar kir ku wek partiyeke Suryanî her dem ji bo bidestxistina armancan û misogerkirina mafê gelê Suryanî di Sûriyê de têdikoşin. Em bi helkefta vê cejna Akîto sersala gelê Suryanî pîrozbahî û silavên xwe pêşkêşî hemû gelê Sûriyê dikin. Di vê cejnê û weke sembolên vê cejnê de Em bang li hemû hêzên siyasî li Sûriyê dikin ku pêwîst e di navbera xwe de li hev bikin ji bo bidawîkirina azarên gelê Sûriyê. Cejna Ekîdo ya vê salê jî hevbeş hate pîrozkirin ji aliyê her du partiyên Sûriyana ve yên siyasî. Berpirsê Rêxistina Asûriya Demokratîk li Sûriyê Dawûd Dawûd diyar kir ku ew hêvî ne aştî û aramî li Sûriyê pêk were. Em hêvî dikin ku li Sûriyê aştî pêk were, aştî û hezkirin ser bikeve. Cejna Ekîto de weke cejna sersala Suryanî, Kildanî, Aşûrî tê naskirin, li herêmên bi kernavaleke folklorî her sal tê pîrozkirin. Jina Siryan ya bi navê Henan, Henne, ji hêla xwe ve cejna Ekîdo pîroz kir. Em vê cejnê li hemû malbat û xizmên xwe pîroz dikin. Di vê cejnê de folklora Suryanî û Kildanî pêşkêşî gelê xwe dikin û dîroka xwe bi cîhanê didin naskirin. Hêjaya gotinê ye ku li ser asta Bakur Rojhilatê Sûriyê du partiyên siyasî nûnertiya Suryaniyan dikin. Yek ji wan Partiya Yekitiya Suryanan ku cihê xwe di nava Rêveberiya Xweser a Bakur Rojhilatê Sûriyê de digire. û Rêxistina Asûriya Demokratîk li Sûriyê ku ew jî cihê xwe di nava opozîsyona Sûriyê de digire. Lê tevî ku siyaset wan dûrî hev kiriye, Ekîto wan tîne gel hev. Zana Omer, Dengê Emerîka, Qamişlo. Kek Canî ew yanî bi rastî jî gelekî nêzîkî Kurdan in ji her nêzîkî li nav Kurdan jî dijîn yanî cil û bergê wan jî Asûriyên Sûrî wekû wekû Kurdan in wê rast e. Bînerên hêja li vir Kurd Connection bi dawî tê ta careke din her şad û bextewer bin. Bimîne xweş.